خامنه‌ای روخانی رژیمەکەی لەبەرچاوە. دو هەفتە پاش ماجرای کوژرانی قاسم سلیمانی و جنایەتی بەردانەوەی فڕۆکەی ئوکراینی لەلایەن کۆماری ئیسلامییەوە، علی خامنه‌ای بۆ یەکەم جار دوای 8 ساڵ لە نوێژی جومعە 27 بەفرانباردا بەشداری کرد. ئەو ڕێڕەوەسمان لە چەند ڕۆژ لەمەوبەرەوە لەلایەن ڕژیمەوە ئامادەکاری بۆ کرابوو و ژمارەیەک لە بەکرێگیراوانیان بۆ نمایش و دروشمدان لە کاتی قسەکانی خامنه‌ایدا دەستنیشان کردبوو. خامنه‌ای بە ڕق و پەرۆشتیەوە کە نیشانەی ترس و نیگەرانی ئەو لە چارەنووسی ڕژیم بوو، دەستی کرد بە لێکدانەوەی بارودۆخی سیاسی و پێگەی ناوخۆیی و ناوچەیی زۆر لاوازی کۆماری ئیسلامی بەتایبەت دوای ئەم دوو ڕووداوە گرینگە. بەشداری خامنه‌ای لە نوێژی جومعەدا لە بارودۆخێکدایە کە پێگەی کۆماری ئیسلامی لە چەند مانگی ڕابردووەوە با پەرەسەندنی ناڕەزایەتی جەماوەری خەڵکی کرێکار و زەحمەتکێش زۆر زیاتر لە جاران لاوازتر بۆتەوە. ئەم پێگەیە لە وڵاتانی دیکەش لەوانە عێراق، لوبنان و سووریا کە کۆماری ئیسلامی ساڵهایە بۆ سەقامگیرکردنی دەسەڵاتەکەی و بەناو ئۆتۆریتەکەی لە ڕێگەی بە هەدەردانی سەدان ملیارد دۆلار جنایەتهای خولقاندووە زۆر لاواز بۆتەوە. لە ئێستادا جەماوەری خەڵک لەم وڵاتانە لە ناڕەزایەتیەکانی ڕۆژانەی خۆیاندا خوازیاری وەدەرنانی دەست و پەیوەندیەکانی کۆماری ئیسلامی و کورتکردنەوەی دەستی ئەم ڕژیمەن لە کاروباری وڵاتەکەیاندا. خامنه‌ای سەرەڕای خۆگێڵکردنی لە بەرامبەر ئەم ڕاستیانەدا بەباشی ئاگادارە کە جەماوەری خەڵکی ئێران بە هەموو توێژە جۆراوجۆرەکانیەوە لە ناڕەزایەتیەکانی مانگی خەزڵوەر و دواتریدا بەڕوونی گەشت نزام و بەتایبەت خامنه‌ای با بەرپرسی بارودۆخی فەلاکەتباری ئابووری و سەرکوتوو زەبر و زەنگ دەزانن. بەڵام خامنه‌ای لە وتەکانیدا هیچ ئاماژەیەکی بە کێشە و گرفتی جەماوەری خەڵک نەکرد. باسی لە هەژاری و بێکاری و برسیەتی دەیان ملیۆن کەس لە خەڵکی ئێران نەکرد. باسی لە دابینکردنی پەیداویستیەکانی سەدان هەزار بنەماڵەی بێدەرەتانی بوومە لە زەلێدراو و لافاو لێدراو نەکرد. خامنه‌ای بۆ شپرزەی و قەیرانی قوڵی ئابووری ڕێگاچارەیەکی بێژگە لە سەپاندنی برسیەتی و مقاومەتکردن و حەول و قووەی ئیلاهی نیشان نەدا. بەڵام ئەو لەوەی کە جەماوەری خەڵک بە ناڕەزایەتی بەرینی خۆیان لە ئاز جنایەتی بەردانەوەی فڕۆکەکە نمایشی هێزی ڕژیمیان لە ڕێوەڕەسمی ناشنی تەرمی قاسم سلێمانی کە ئامانجیان فریوی بیریڕای گشتی بوو پوچەڵ کردەوە و وێنەی ئەم بکوژە تروریستیان دراند تووڕە و غەزەبایی بوو. ئەو وتی ئەوان ئێرانی نین و فریویان خواردووە. ئەوان بە خەد وەرگرتن و گوێشلکردن بە تەلەڤیزیۆنەکانی ئینگلیس و ئەمریکا هەوڵیاندا ماجرای بەربوونەوەی فڕۆکەکە جۆرێک لێبکەن کە ماجرای یۆمەڵای هێرشی موشەکی ئێران بۆ سەر ئەمریکا و ناشتنی سەردار سلێمانی لەبیرچێتەوە. خامنه‌ای لە بەشێکی دیکەی وتەکانیدا بە هێرشێکی ناڕاستەوخۆ بۆ سەر ڕوحانی و جناحی دەوڵەت بە خاتری هومێدواربوونیان بە وتوێش دەوڵەتەکانی ئینگلیس، فەرانسا و ئاڵمانی بە خاتری وەگرخستنی مەکانیزمی چارەسەری کێشە یان مەکانیزمی ماشە نۆکەر و خزمەتگوزاری ئەمریکا ناولێنا. ڕوحانی یەک ڕۆژ پێش وتەکانی خامنه‌ای وێڕای ئاماژە بە پەراوێزکەوتنی نێونەتەوەی کۆماری ئیسلامی و گوشاری دیپلۆماتیک و سیاسیەکان لەناوەوە و دەرەوەی ئێران دانی بە بارودۆخی نالەبار و بنبەستی ئابووری ڕژیمدانا. ئەو لە هەمان کاتدا هەوڵیشی دا تا بارودۆخی قەیرانناوی ئابووری و پەراوێزی نێونەتەوەی ڕژیم بە ئاکامی خراپکاری و ڕێگری جناحی ڕەقیب لە وتوێش لەگەڵ ڕۆژاوە و ئامریکا پێناسە بکات و شکست و ناکامیەکانی ڕژیم بەوەوە شی بکاتەوە. ڕوحانی لەمبارەوە وتبووی هەموو شتێک ناتوانم بڵێم. من وەک بەرپرسی شۆڕای باڵای ئەمنیەتی ملی ڕۆژانە خەریکی چاوەدێریم، چونکە مەودای نێوان شەڕ و ئاشتی تەنیا یەک گولەیە. ئەو وێڕای تایریف و پێهەڵکوتن بە پێگەی دەوڵەتەکەی کە هێنانە خوارەوەی تەوەڕوم بۆ ئاستی تەگرەقەمی تاپارەکە، نالەباربوونی سەرلنەی بارودۆخی ئابووری بۆ شێوازی پەیوەندی کۆماری ئیسلامی لەگەڵ جیهان گەڕاندەوە و وتی ئەگەر شارەزایەکی ئابووری دەزانی بە ئێمەش بڵێ کە چۆن دەبێ پەیوەندیەکانی دەرەوە تێکچوو بن. خەڵک هەست بەوە بکەن کە هەموو ڕۆژێک بارودۆخەکە سەختتر دەبێت، زەختی گەماڕۆ نێونەتەوەکانمان لەسەر بێت و لە فرۆشی بەرهەمە نەوتیەکاندا کێشەمان بێت و بەو حاڵەشەوە ئابووری وڵات هیچ گۆرانیەکی بەسەردانەیە. ڕۆحانی کە خۆی ڕێگاچارەیەکی بۆ وەڵامدانەوە بە داخوازی دەیان ملیۆن کەس لە خەڵکی ئێران نیە، تەنیا ڕێگای چارەی ڕۆیشتن بۆ سەر میزی وتوێش لەگەڵ ئامریکا و لابردنی گەماڕۆکان دەزانێت. بەڵام لە ڕاستیدا گەماڕۆ ئابووریەکانی ئامریکا دژ بە کۆماری ئیسلامی تەنیا یەکێکە لەو کۆمەڵە فاکتۆرانەی کەوا بارودۆخێکیان خوڵقاندووە. درێژەی قەیرانی پێکهاتەی نیزامی سەرمایەداری جیهانی، سیستم و پێکهاتەی دەسەڵاتی ڕژیم کە تێیدا پتر لە 80%ی ئابووری ئێران لە ژێر چنگی سپای پاسداران و بەیتی ڕێبەری و ناوەندەکانی سەربەوەندایە، هەزینەی سەدان ملیارد دۆلاری پرۆژە جەنگیەکان و ستراتیژی دەستێوەردان لە کاروباری ناوچەکە
لپنا گندلی و دزیک کتواوی تاروپوی امنی زامی داگرتوا لزمری او هکارانن که آبوری کماری اسلامیان بردو تا سر لیواری لیک حلوشانو دارمانی یک جاری روحانی موری امنیتی و جنایتکاری رژیم ناتوانه بوشی کرنوی شکستو ناکامی دا صلاتی کون پرستانی کماری اسلامی آکامکانی خرابکاری جناحی رقیب در خواردی خلق بداتو ناشتوانه لسپاندنی او همو هجاری و فلاکتو جنایتو کشتارو زبرو زنگده پاکانه بو خویو دولته کیب کات بلام ناکوکی نوان بالکانی دجا خلکی رژیم اسلامی پیوندی کی بخباتی خلکونیو سرانجام کریکاران و جماوری خلق با درجه نارضایتی کانی خویان ریشه امن نظام کونه پرستو جنایت کارا بن بردکن بیگمان اوش ریگ او کابوسه که خامنه ای و باقی ربرانو برپرسانی رژیم لبرچاویانا و تا هر شاویکانی خامنه ای لنوجی جمعو خطو نشان کشانکانی تنیا بدریجه و پرستنی خباتی سرتاسری لچوارچیوی منگتنی کریکاریو نارضایتی جماوری رخراو ببرنامه دکری اولامی پیبدریتو نظامی جهل و خرافه اسلامی بخریتا زبلدانی میجووه.